ئازیزان و خۆشەویستانی کوردستان مەگەزین لە هەرکوێیەکن جوانترین سڵاوتان لێبێت و ئێوارەتان باش بێت هیوادارین هەمیشە دڵخۆش و تەندروست باش بن ئەم ئێوارەیە من جلی سوورم لەبەر کردووە لەبەری باسەکەمان باسکردنی داری کریسمسە کە ئەمە وەکو کللتورێکی لێ هاتووە ئەمە ئەتوانین بڵێین کللتورێکی جیهانیە کە ئەچینە شوێنە گشتیەکان یاخود لە ماڵەکانە لە کۆتایی ساڵە ئەم دارە دانرێت بۆ ڕازاندنەوەی ماڵەکانمان جا ئەم ئێوارەیە باس لەوە ئەکەین کە ئایا داری کریسمس لە کەیەکەوە دروست بووە و لە هەمان کاتیشا میوانی ئەم ئێوارەیەی کوردسات مەگەزین کاک هاوژین و هەروەها کاک ڕێنوار بن کاک هاوژین بەڕێزیان خاوەنکارن کاک هاوژین عومەر زۆر سوپاسەکەین کام ئێوارەیە لە کوردسات مەگەزینەوە لەگەڵ ئێمە بوویت و کاک ڕێنواریش کام ئێوارەیە یارمەتی دەرمانە بێت بۆ ڕازاندنەوەی ئەم ئێوارەی دارەکەی کوردسات مەگەزین بەخێر بن دووبارە سپاس بۆ تۆ. زۆر سپاس بۆ تۆش کاک هاوژین جا کاک هاوژین تۆ سەیری ئێمە ئەکەیت سەیری دانانی دارەکەو کرد ئەتوانی پێمان بڵێی چ شتێکمان ماوە لە ئێرەیا کە بۆی دارەکەمان تەواو بڕازێتەوە؟ خۆی بەڕاستی لەوانەیە بڵێم لە کەسێکەوە بۆ کەسێکی کە شێوازی ڕازاندنەوەی دارەکان ئەگۆڕێت چونکە هەموو کەسەکان شەرت نییە زەوقیان وەکو یەک وابێ هەر بۆیە من پێم وایە لەوانەیە داواکارییەکی زیاتر لەسەر داری کریسمس هەبێ، ئەوەیە کە ئەمڕۆ کەمترین شت هەیە ئینسان بتوانێت سەلیقەی خۆی تیا بەدەر بخا. کاتی خۆی گەر ئێمە بۆ نموونە سەیری ساڵانی نەوە و پێشتریش هەشتاکان بکەین، لەوانەیە هەندێک کەس بۆ نموونە لە ماڵەوە زۆر جار پەنای بردبێتە بەر تحوفیات و کۆمەڵێک شت بۆ ڕازاندنەوەی ماڵەکانی. بەڵام لە دوای بۆ نموونە ئەم ساڵانەی دوایی ئەتوانم بڵێم بابەتی تحفیاتوانە زۆر کەم بۆتەوە لەبەرئەوە خەڵکانێک دیزاینەر و کەسی تایبەت ماڵەکانی بۆ دیزاینەکە بۆیە ئەوەی کە توانێت سەلیقەی خۆی تیا دەربخات زۆر جار لەوانەیە بەڕای من لەوانەیە لە بۆنەکانا بێت سەلیقەی خۆی دەرەخات لەبەر ئەوە هەچ کەسە و پێم وایە لە ماڵێکەوە بۆ ماڵێک سەلیقەکان نەگۆڕێ بۆیە من هەرگیز هیچ جارێک نییە بەلامەوە بڵێم ئەمە جوانە ئەمە ناشرینە چونکە ئاخر جار سەلیقەی کەسەکان خۆیانە. بێگومان. کاک ڕێنوار تۆ دەمێکە لەگەڵ خاتوو ڤارینا ئەوە حەزی نەکرد بێتە ناو ستۆدیۆ دەرکەوێ هەرچەندە حەزیشمان کرد بەشدار بێت لەگەڵمان بەڵام کە خەریکی ڕێکخستنی ئەم دارە بوون تۆ ئێستا هەستەکەی چ شتێکی ماوە چ شتێک نەقسە لە ئەم دارەیە؟ وەڵا تۆ خەریکی ڕازاندنەوەیت. سەرەتا دەستان خۆش بۆ بەرنامەکە بۆ ئەم دەرفەتە کە پێتان بەخشین. ئەوەی ڕاستی بێ دارەکە ئێستا دەتوانین بڵێین دارێکی کاملە وەکوو ڕای خۆم تێگەی هەندێک کەس چیزی حەزەکە قەرەباڵغتر بێت بەڵام وەکو پێویست هیچ شتێکی تری پێویست نیە لەسەر لەم کاتەیا بۆم دارە. کاتێک کە خەڵکی یەن بۆ ڕازاندنەوەی دارەکانیان یاخود حەز بکەن شتێک بۆ ناو ماڵەکانی خۆیان بکڕن تۆ یارمەتی دەریان ئەبی لە هەڵبژاردنی ئەکسسواراتەکانی داری کریسمس یاخود لە ئەکسسواراتەکانی ناو ماڵە؟ بەڵێ بەڵێ ئێستا مەسەلەن مشتەریەک یەت ئەڵێت چەندها چەند ڕەنگێکم بۆ ڕێک بخە ئێمە وا ئەکەین بەڵێن حەزتان لە چ ڕەنگێکە ڕەنگی سوور بێت زەرد بێت سەوز بێت بەس لەسەر تەڵەبی خۆی بۆی ڕێکەخەین ڕەنگەکان. زۆر باشە جا تاوان ئازیزان دارەکە شتێکی زۆر جوانی ماوە ئەکسسواراتەکە ئەکسسواراتێکی جوانی ماوە بۆیان هێناوین ئێستا لە کۆنترۆڵی کوردسات مەگەزینە بەڵام پاش کەمێکی تر دایانین لە ئێستادا راپۆرتێکمان بۆ ئامادەکردوون لەسەر مێژووی دروستبوونی داری کریسمس با بەیەکەوە بینەری ئەم راپۆرتە بین و دواتر بەردەوامەبین. کەم شتومەکی وەرزی هەیە هێندەی درەختی کریسمس قورسایی سۆزداری هەڵبگرێت. درەختی کریسمس هەموو زستانێک دووبارە دەردەکەوێتەوە، هەنێک جار لە گۆشەی ژووری میوانێکدا، هەنێک جار لە گۆڕەپانێکی گشتیدا دەدرەوشێتەوە. زۆر پێش ئەوەی لەگەڵ جەژنی کریسمسا تێکەڵ بێت، ئەم دارە هەمیشە سەوزە هێمای بەرگەگرتن بووە لە ساردترین مانگەکاندا. لە کاتێکدا زۆرینەی درەختەکان لە وەرزی پایزدا گەڵاکانیان زەرد هەڵەگەڕێن و هەڵەوەرێن، ئەم درەختە هەمیشە سەوزانە ڕەنگەکانیان دەبەنە نێو ساردترین و تاریکترین مانگەکانەوە، هەر بۆیە ئەم درەختانە بوون بە هێمایەک بۆ خۆڕاگری و بەردەوامی ژیان. کلتورە سەرەتاییەکان وەک نیشانەیەک دەیانبینی کە ژیان لە ژێر سەختی و تاریکی زستاندا بەرگە دەگرێت. دواتر ئەم کلتورە تێکەڵ بە جەژنی کریسمس دەبێت. لە سەرەتاکانی سەدەی شازدەیەمەوە خەڵکی ناوچە ئەڵمانی زمانەکان دەست دەکەن بە هێنانی دارە هەمیشە سەوزەکان و ڕازاندنەوەی. میوە و گوێز و دواتر مۆمی بچووکیان لەسەر لقەکان هەڵدەواسی. لە پێناو گەشاندنەوە و گەرمکردنەوەی شەوانی تاریک و درێژی زستان، خێزانەکان لە دەوروبەری درەختەکاندا کۆ دەبوونەوە و کاتەکانیان پێکەوە بەسەر دەبرد. بەڵام ئەم داب و نەریتە بچووکە بۆ ماوەیەکی زۆر لە ناوخۆدا نامێنێتەوە. لە ساڵی 1848 وێنەیەکی شاژن ڤیکتۆریا و شازادە ئالبێرت کە لەگەڵ درەختە کریسمسە ڕازێنرێوەکەیان وەستاون لە ڕۆژنامەیەکدا بڵاو دەبێتەوە. وێنەکە بە خێرایی کاریگەری لەسەر جەماوەر دروست دەکات و خەڵکی عاشقی ئەو بیرۆکەیە دەبن، هەر بۆیە خەڵکی درەختە هەمیشە سەوزەکانیان دەهێنایە ماڵەکانیانەوە و کریسمسیان لەگەڵدا بەسەر دەبرد. دواتر ئەم کلتورە لە نێو گەلانی مەسیحیدا لە سەرانسەری ئەوروپا و ئەمریکا بڵاو دەبێتەوە و لەو کاتەوە بە شێوەیەکی دانەبڕاو بووە بە هێمایەکی گەورەی کریسمس. هەروەها ئەوەی وا دەکات درەختی کریسمس تایبەت بێت، توانای دروستکردنی مێژوو و هەڵگرتنی یادەوەری خێزانەکانە. ڕازاندنەوەی درەختەکە لە هەر جەژنێکەوە بۆ جەژنێکی تر و لە ماڵێکەوە بۆ ماڵێکی تر دەگۆڕدرێت. بەم شێوەیە درەختەکە مانای کەسیت بەدەست دەهێنێت و دەبێت بە ئەرشیفێکی زیندوو بۆ یادەوەرییەکانی خێزانێک. درەختی کریسمس بە چەندین شێوەی جیاواز لە سەرانسەری جیهاندا دەڕازێنرێتەوە. لە هەر وڵاتێکدا شێوازێکی تایبەت و ناوازە وەردەگرێت و لە هەمان کاتدا مانای تایبەتی خۆی دەپارێزێت. لە ژاپۆن درەختەکان سیمایەکی مۆدێرنانەیان پێوە دیارە، بۆ نموونە زۆرجار خەڵکی وێنەی کاراکتەری ئەنیمی دڵخوازیان بە درەختەکاندا هەڵدەواسن. لە مەکسیک، خێزانەکان چیرۆکی ژیانیان لە ڕێگەی ڕازاندنەوەی درەختەکانەوە دەگێڕنەوە. لە وڵاتانی سکاندناڤیا زۆرجار درەختەکان بە کەرەستەی وەک پەڕۆ و تەختە دەڕازێننەوە، ئەمەش لە پێناو نزیکبوونەوە لە سروشت. لە کۆتاییدا گرنگ نییە کە چۆن دەڕازێنرێنەوە، درەختی کریسمس بۆ هەمیشە وەک هێمای هیوا و ڕووناکی و پێکەوەبوون دەمێنێتەوە. ئەمڕۆ خەڵک لە کاتی هەڵبژاردنی دارێکی کریسمسدا زیاتر بیر لە ژینگە دەکەنەوە، هەندێکیان نەمامە ڕاستەقینەکان هەڵدەبژێرن و دوای جەژن دووبارە دەیچێننەوە، هەندێکی تریش حەزیان لە دارە دەستکردەکانە کە دەتوانرێت بۆ چەندین ساڵ بەکاربهێنرێت. ئەم هەڵبژاردنانە ئەوە نیشان دەدەن کە چۆن نەریتەکە دەتوانێت کاریگەری لەسەر بەها مۆدێرنەکان هەبێت و بەشێک بێت لە گفتوگۆ نوێیەکان. درەختی کریسمس زیاترە لە تەنها کەرەستەیەکی ڕازێنراو. ئەم درەختە هێمای یادەوەری و خێزان و کۆمەڵگایە. چیرۆک و نەریت و بەهاکان لە نەوەیەکەوە بۆ نەوەیەکی دیکە هەڵدەگرێت و دەیانگوازێتەوە. لە هەمان کاتدا خۆی لەگەڵ کولتوورە جیاوازەکان و نیگەرانییە مۆدێرنەکاندا دەگونجێنێت. ڕووناکییەکانی لە تاریکترین مانگەکاندا دەدرەوشێنەوە، هیوا و گەرمی و پێکەوەبوونمان بەبیردەهێننەوە. درەختی کریسمس، باڵابەرز بێت یان بچووک، سادە بێت یان ڕازاوە، بۆ هەمیشە بەهایەکی تایبەتی دەبێت، چونکە میتافۆرە بۆ ئارەزووی مرۆڤ بۆ ئاهەنگگێڕان بە ژیان، هاوبەشکردنی خۆشی و دەستگرتن بەو شتانەی کە زۆر گرنگن. ئازیزان دووبارە سڵاوتان لێبێت و دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەم راپۆرتە لەسەر داری کریسمس کەواتە ئێستا تێگەشتن کە داری کریسمس مێژووەکەی لە چیەوە هاتووە میوانیم ئێواری کوردستان مەگەزین وەکو ئاماژەم پێکرد کاک هاوژین عومەرە کە بەڕێزیان خاوەنکارن کۆمەڵێک پرسیاری ئاراستاکەین لەبارەی داری کریسمسە وەکو خاوەنکارێک کە بابزانین خواستی خەڵکی لەسەر داری کریسمس لەسەر چی و کۆمەڵێک پرسیاری دیکەشی بێگومان لێ ئەکەین کاک هاوژین دووبارە سڵاوت لێبێت ئەتوانی پێمان بڵیت کە بەڕێزتان لە کەیەکەوە لە ئەو بوارەیە کارەکەن و ئایا لە کەیەوە خەڵکی کوردستان حەزیان بەوە بووە کە داری کریسمس وەکو ڕازاندنەوەی ماڵەکانی خۆیان بەکاربهێنن؟ بەڵێ دەست خۆش سوپاس سوپاس بۆ بەرنامەکەتان. دیارە بە تەسەوری من هەندێک جار لەوانەیە بڵێن لە ساڵانی هەشتاکانیشا لە سلێمانیا لەوانەیە بڵێم هەندێک لە خێزانەکان بە شێوازێک لە شێوازەکان داری کریسمسیان ڕازاندووەتەوە بەکاریان هێناوە، بەڵام دیارە لەو سەردەما لەوانەیە ئێمە بڵێین لەلایەن خەڵکێکی زۆر کەمەوە کە بە پەنجەکانی دەست ژمێراون تەنها ئەو خەڵکانە ئەم پەنایان بردووەتە بەر ئەمە. بەڕاستی وەکو ئەوەی کە مێژووەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە پەیوەندی بەوە هەیە کە کۆمەڵێک خێزان لەو سەردەما سەردانی دەرەوەی وڵاتیان کردووە و هێناویانەتەوە یاخود خۆتان ئەزانن مێژووی شاری سلێمانی مێژوویەکە کە تێکەڵەیە لەگەڵ خوشک و برا مەسیحیەکان یان لەوانەوە وەریان گرتووە لەوانەیە زۆر ئەمە پێویستی بە دراسەیەک بێت کە بڵێ لە کامیانەوە وەرگیراوە چونکە هەر لە کەریمی ئەلەکەوە هەتاوەکو دوایی ئەتوانین بڵێن بەشێکە لە مێژووی ئەم شارە بۆیە بۆیە من ناتوانم بڵێم لە کوێوە وەرگیراوە بەڵام ئەتوانم بڵێم لە ساڵانی هەشتاکانەوە داری کریسمس لە ناو سلێمانیە لە ناو هەندێک خێزانە ڕازێنراوەتەوە. کەواتە ی کاک ئەوژین بەڕێزتان لە کەیەکەوە لەم بوارەیا کارەکەن؟ ئێمە بەڕاستی لە سەرەتای ساڵی 2004 وە دەستمان کرد بەم کارە لەوانەیە سەرەتای دەستپێکردنی کارەکەش لەو سەردەما بوو کە ئەتوانم بڵێم بەداخ. بەداخەوە خۆت ئەزانی کوردستان چەند جارێک بە کۆمەڵێ ئەزماتا تێپەڕیوە، کۆمەڵێ ئەزمە دروست بووبوو لەو ساڵانە، لەوانەیە بڵێم بەش بە حاڵی خۆم کە دەستمان پێکرد لەو کاتەیا یەک بۆ دەربازبوون بوو لە ئەزمەیەک، دوو بیرکردنەوە بوو لەوەی کە لە چ مەجالێکا فەراغ زیاتر هەیە تۆ توانی ئیشی تیا بکەی. لەبەرئەوە پێمان وابوو کە دەستمان کرد بەو کارە پێمان وابوو فەراغێک هەیە لەم مەجالانە کە مەجالی سەرجەم مناسەبە و بۆنەکانە، بۆیە لە سەرەتای ساڵی 2004 وە توانم بڵێم ئێمە هاتینە ناو ئەم بوارەوە کە بواری ڕازانەوەی بۆنە و مناسەبەتەکانە. دەستتان خۆش بێت کاک هاوژین وەک ئەزانین بێگومان شێواز و سەلیقەی کەسێک لە کەسێکە بۆ کەسێکی دیکە جیاوازە جا ساڵانەش مۆدێلەکان ئەگۆڕێت شێوازەکان ئەگۆڕێت شێوازی ڕازاندنەوە لە یەکێکەوە بۆ یەکێکی تر لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر ئەگۆڕێت لە ئەم ساڵە چ ڕەنگێک بۆ ڕازاندنەوەی داری کریسمس خەڵکی هەڵی ئەبژێرێت زیاتر. خۆی بەڕاستی لەوانەیە بڵێم لە سەرجەم مێژووی ساڵەکان ئەگەر سەیری کەی دوو ڕەن هەبووە بەردەوام زاڵ بووە بەسەر کریسمسا یەکێکیان ڕەنی سوورە یەکێکیان ڕەنی سپییە ئەم دوو ڕەنە بەردەوام زاڵ بووە بەسەریا بەڵام لە بیرمان نەچێ هەموو ڕەنگەکانی کە بە پێی پێویست خواستی لەسەرە چونکە ئەخیر جار کەسێک هەیە بۆ نمونە ماڵەکەی ڕەنگێکە پێی خۆشە لەگەڵ ماڵەکەیا بیگونجێنێ کۆمپانیایەک هەیە لۆگۆی کۆمپانیاکەی ڕەنێکە پێی خۆشە لەگەڵ لۆگۆی کۆمپانیاکە تەنسیقی پێ بکات و بیگونجێنێ بۆیە ئەمە پەیوەستە بەو کەسانەوە کە ئایا ئەیانەوێت لەگەڵ لە چ جێگەیەکە دارەکە بەکاربێنن. کاک ئەوژین جا تەبعەن منیش ماڵەکەی خۆمم ڕازاندۆتەوە بە داری کریسمس زۆر سوپاست دەکەم هەندێک شتی ماوە من حەزەکەم لە دوای بەرنامە پێ پیشان بەم تۆ پێم بڵێی چ شتێکی نەقسە بۆ نمونە دارەکەم یاخود ئەوەتە تەواو چکە بەڕێزتان لە 2004 ەوە خەریکی ئەو کارەن و تۆ تێگەیت کە چ شتێک نەقسە لە ئەم دارەیە جا وەکو ئاماژەو پێکرد ڕەنگی سوور زۆر ترێندە هەمیشە هەمیشە ترێندە ڕەنگی سوور بۆ داری کریسمس کەواتە چ دارێک هەیە کە خەڵکی خواستێکی زۆری هەیە لەسەری چونکە داری سادەمان هەیە دارێکمان هەیە هەر بەفرە دارێکمان هەیە کە وەکو وایە پرژەی بەفری پێوە بێت بەڵێ. کام داریان زۆر ترێندە؟ خۆی بەڕاستی لەوانەیە بڵێم ئەمیش جارێکی کە بە خواستی خەڵکەکان گۆڕانکاری بەسەرات بەڵام ئەوەی کە ئەتوانین بڵێین لە کریسمس جیای نەکەینەوە دیوە بازرگانیەکەیەتی چونکە ئەخیر جار چۆن هەموو شتەکان مۆدێلاتەکان یەگۆڕێ ساڵانە بیرمان نەچێت چەندین دیزاینەر و چەندین کۆمپانیا کە لەم مەجالە ئیشەکا دیزاین و کۆمەڵێ شتی جیاواز ئەهێننە ناو بابەتی کریسمس و سەری ساڵەوە چونکە ئەخیر جار ئەمە بۆ نمونە من پێم وایە لە بۆنەیەکی با بڵێین دینی لە بۆنەیەکیەوە دەرچووە بۆ بزەبت بۆ بە مناسبەیەکی کللتوری کە توانم بڵێم خەڵک تەنها لە پێناوی دروستکردنی کەشێکی جیاوازە پەنای بۆ ئەبا چونکە خجار سیرەکە ئێمە هەموو ڕۆژەکانی تەمەنمان لەوانەیە زۆر جار شتی دووبارە بێ بۆیە کاتێک کە تۆ کەشێکی جیاواز دەڕەخسێنی خەڵک پەنا با بۆ ئەوەی کە لە جێگەیەکی جیاواز لە شوێنێکی جیاواز کەشێکی جیاواز جیاواز بەسەر بەرێ هەر بۆیە سەیرەکەی تۆ نەک داری کریسمس یانی ساڵانە لەوانەیە بڵێم ئەو یاری ئاگرینانەی کە لە دوبەی و لە هەندی وڵاتانە ئەوە کرێ دیوێکی بازرگانی سیرکەی ئەمە بۆچیە بۆ ڕاکێشانی خەڵکە بۆ ئەو وڵاتانە لەبەرئەوەی ئێمە سەیرەکەین ساڵانە چەند کەس لێرەوە چێت سەردانی دوبەی ئەکا بۆ بەشداریکردن لە مەراسیمی سەری ساڵا کەواتە ئەمە دیوە بازرگانیەکەیەتی کە ئەو یە ئیشی لەسەرەکا بۆیە بەدەر لە هەموو شتێک من پێم وایە ئێستە دیوێکی بازرگانی هەیە کە نەک لەسەر ئاستی تاک لەوانەیە لەسەر ئاستی وڵاتانیش ئیشی لەسەر بکرێت. ڕاستە زۆر ڕاستە کەواتە چ ڕێنماییەک ئەی بەو کەسانە یاخود بە ئەو خێزانانەی کە حەزەکەن لە نێو ماڵەکانی خۆیانا داری کریسمس دابنێن کە بێگومان من لە لەگەڵ شێوازی ڕەنگ و هەروەها شێوازی هەڵبژاردنی دارەکەیان بەسم لە ئەوەیە. بەڵێ سەبارەت بە خێزانەکان دیارە هەر خێزانە و ئەکرێ بە شێوازێک لە شێوازەکان ئەگەر پێی خۆش بوو دارەکە دابنێت چونکە هەموومان ئەبینین یانی لە وڵاتانە لەوانەیە بڵێم دار هەیە تایبەت نەک ئەوەی کەینە دار بڵێن دارستان هەیە دروست ئەکرێت تایبەت بە داری کریسمس یعنی ساڵانە چەندین دۆنم زەوی ئەکرێ بە دار و دارەکان ئەبرێتەوە و لە کاتی کریسمسا هێنرێ بەکارێنێ لەبەرەوەی داری تایبەت هەیە بەمە بەڵام لە عینەن کاتە لەوانەیە بڵێم. دار هەیە داری زۆر بەسیت و وەکرێت تۆ لەسەر مێزەکە مێزەکە دایبنێی. زینەیەک هەیە لەوانەیە لە کاتی خۆیا لە مناڵی هەر یەکێکمانا بۆ نمونە بەرچاومان کەوتبێ مەی کە ڕیشۆ ڕیشۆ تاڵ تاڵەکە هەیە. یانی ئێستا زۆر جار ئەکرێ بۆ نمونە لەسەر تەنانەت شوشەی پەنجەرەکە تۆ بە زینەیەکی دووهەزاری دارێکی کریسمس بڕازێنیتەوە. لەبەرئەوە زۆر جار من وتم لەوانەیە سەلیقەی شەخسەکە خۆی گرنگ بێ نەک ئەوەی کە دارەکە چەنی تێچێت و چەند کولفەی نەکرێت چونکە وەک چۆن دیوێکی بازرگانیە دیوێکیشی جارێکی کە سەلیقە و حەزی خەڵکەکان خۆی دەورەبینێ لەبەرەوە کرێ بۆ نمونە بە کولفەیەکی کەم دارێکی جوان بڕازێنێتەوە بۆ لەبەرەوەی ئێستا سەیری کە هەر لەو دارەیە بۆ نمونەوەی کە من مەبەستم بوو کە پیامان ناردم بۆ ڕازانەوەی دارەکان ئەو قردێلانە کە بە گوێنی دروست کراوە بۆچی لەبەرەوەی تۆ گوێنیە کە لەوانەیە زۆر جار ئێمە لە ماڵەکانە فرێ بێرێ ئەگەر کەسێ ساحبی سەلیقە بێ خۆی توانێت بە گوێنیە گەوە نیە بەسیترین شت قردێلەکە دروست کا ئێمە شاخی گۆیژەمان هەیە لەوانەیە بۆ نمونە هەموومان ئەگەر پیاسەیەکی پیا بکەین ئەزانین کە چەند لەو مازوانە کەوتووە لە عەرزەکاوە نیە هیچ کەسێ ناتوانێت سوودی لێ ببینێ ئەگەر کەسێک بۆ نمونە بیەوێ کولفەیەکی زۆری تێ نەچێ توانێ بۆ نمونە و مازوە کۆکاتەوە لە جوانکاری دارەکەیا بەکاری بێنێ هەموو ئەو شتانانەی کە تایبەتە بە وەرزی زستان لەوانەیە بڵێم ئێستە بووە بە جۆرێک لە جۆرەکان بووە بە بەشێک لە داری بەشێکی دانەبڕاو لە داری کریسمس بۆ بۆ بە بەشێکی دانەبڕاو لە داری کریسمس لەبەرەوە تۆ سەیری بەڕووکە ئەم ورچانە بۆ نمونە کە ئێستا ئێمە دامان دا لەوانەیە بەشێکی پەیوەستی بە چیەوە هەیە پەیوەندی بۆ قوتب و شوێنانەوە هەیە کە لەم کاتاوە نیە جەوێکی ساردی هەیە و ئەوەیە لەبەرەوە بزەبت لەبەرەوە ئەو لەم کاتە ئەمەیە کا بە ڕەمزیە یعنی بۆ نمونە یەکێکی کە کاندی کردووە بە ڕەمزێکی کە یەکێکی کە پسکویتی کردووە یعنی هەر یەکە و هاتووە لە مەجالەکەی خۆیان بۆ نمونە بابەتێکی هێناوەتە ناو داری کریسمسەوە لەبەرەوە من پێم وایە نەگەوە یعنی هەر پلانی ئێمە ئەوەشە ئەگەر بتوانین مۆفەق بین لە ساڵانی داهاتووە ئەکرێ شتی کولتوری کوردی ئێمە لە ڕازانەوەی داری کریسمسا بەکاربێنین یعنی لەوانەیە من نامەوێت بۆ درێژە کێشانی بەرنمەکەی ئێوەوە نییە کاتی بەرنمەکەی ئێوە زۆر درێژە نەکێشێ بەڵام ئەکرێ بۆ نمونە بە دەیان بابەتی کولتوری ئێمە داری کریسمس بڕازێنینەوە کە لەوانەیە لە ماڵی یەکی هەر یەکێک لە ئێمە وجودی هەبێ. زۆر ڕاستە جا بەدەر لەوەی کە داری کریسمسمان هەیە ئێمە خواردنیشمان هەیە کە لە سەری ساڵا بە یەکێک لەم ڕەنگانەی کە لە کریسمسا زیاتر هەیە بۆ نمونە ڕەنگی سوورە یاخود ڕەنگەکانی دیکەیە خواردنەکان ئەڕازێنەوە بەو شێوەیە کە ئەوەش شێوازێکی زۆر جوان ئەبەخشێت شڵێکی زۆر جوان ئەبەخشێت بە دیمەنەکە لەگەڵ ئەوەیە جا دارەکەشمان زۆر جوان دەرچوە با ئەوم لەبیر نەچێت لە کۆتاییەکەیا ئەم ورچانە بوو کە هێنامان بەڵێ لە بیرمان کرد و لە بەڵێ کۆتایەکەیا دامانا ئازیزان ئاگادار بن ئەمە لە کۆتاییەکەیا ئەم ورچانەمان دانا وەکو وتمان ئەمە ڕەمزێکە بۆ کاتی کریسمس چونکە لەو کاتەیە کە جەوێکی سارد هەیە ئەم ورچانەش لە کەشێکی ساردان ڕاستە لەبەرئەوە ئەمانە دانراون بەڵێ ڕاستە. جا باسێکی ئەومان بۆ بکەی دیزاینێکی گشتی دارەکە ئەم دیزاینی گشتی دارەکە چ شتێک هەیە کە لە ئەم ساڵە تازە هاتووە ئێوە داتان ناوە لە نێو دارەکەیا؟ لەوانەیە بەش بە حاڵی من زۆرەوە نییە ئەوەی کە ئەم ساڵ ترێند بێ زیاتر مەوزوعی قردێلەکەیە وەنیە قردێلەیەکی گەورەی ئەوە هەر ئەوەش وای کرد کە ئەم ساڵ ڕەنی سوور ببێتەوە بە ڕەنی زاڵ و ئەوە بەسەر دارەکە بەڵام من نەمویست زۆر لەسەر قردێلەکە وەنیە کە شتەکانیشمان ئامادە کرد هێنامانە ئێرە نەمانویست لەسەر ئەوە زۆر بیکەین بە مەوزوع بۆچی لەبەرەوەی هەندێک شت هەیە تۆ زانی لە ناو ئەمانە مەوزوعی ساڵە یعنی بۆ نمونە وەنیە ئەم ساڵ ئەم ئەم شتە مەوزوعی ساڵە یعنی من ئەگەر لێرە داینێم تۆ کاتێک کە ئیبینی هەستەکەی ئەمە لە زۆر جێگەی کە بینوتە ئا بۆچی لەبەرئەوەی سەیرەکەی هەر ئاوایی بۆ نمونە هەموومان لە social media search ێکەکەین دەیان داری لەو شێوەیمان بەر چاوەکەوێ ئا لە لە ماڵی هەر یەکێکمان مانا یعنی سەیرەکەی و نیە قردێلەیەکی گەورە ئەم ساڵ کراوە بەسەر دارەکەوە لەبەرئەوە حەزم کرد یعنی بەش بە حاڵی خۆم حەزم کرد مەسجێ بگەیەنین زیاتر لەوەی کە لەگەڵ trend و لەگەڵ وا بڕۆین. وەڵایی کاک هاوژین منیش سەرەوەی دارەکەم قردێلەم دانا من هەر کە کڕیم یەکسەر چاومە گێڕا بۆ قردێلە ئەمە قردێلە کوانێ حەزم لە قردێلە بوو ڕاستەکەی دیزاینی ئەمساڵ زیاتر قردێلەی تیایە بەڵێ کاک هاوژین کەواتە چۆن بتوانین بە تێچوویەکی کەم. دیزاینێکی کریسمس بۆ ماڵەکەمان بەکاربهێنین؟ ئەگەر توانای ئەوەمان نەبوو بۆ نموونە دارەکە بکڕین، چۆن بتوانین بە تێچوویەکی کەم دیزاینێکی کریسمس لە ماڵەکەمانە بەکاربهێنین؟ بەڵێ دیارە لەوانەیە زۆر جار هەندێک بابەت هەبێ ئێمە فەرامۆشمان کرد بێ وەکو وتم بۆ نمونە و ماز و بەڕوو نازام کۆمەڵە شت دەکرێت لە جوانکاریە ما بەکاری بێنی لەبەرەوە لەبەر ئەوە شتێک نییە کە پەیوەست بێ بە نرخەوە پەیوەستە جارێکی کێڵم بەسەر یعنی تەسەور کە من هاوڕێیەکی خۆم لەوانەیە ئەم پامپاس هینەکەیە چڵێکی وشکی ئەمەی کە لە قەراغ ڕووبارەکان ناڕێ وابزانم پامپاسە شتێکی وای ناوە گەر هەڵە نەبم لە ناوکە بەوە دارێکیان دروست کردو شتێکی زۆر جوان دەرچووە یعنی ئەخر جار شەر نییە تۆنی هەر کولفە بێ بەڵام ئەوەی کە گرنگە بەلای منەوە دروستکردنی کەشێکی جیاوازە لەبەرەوە ئەمڕۆ لە هەموو مەجالەکانە یعنی خەڵک بە دوای ئەوە گەڕێک کە کەشێکی جیاواز دروستکە ئیتر تێچووەکەی گرنگ نییە، بە چ شێوازێک ئەیکەی گرنگ نییە، بەڵام ئەوەیە بۆ نموونە لە ڕۆتینیاتی ڕۆژانە دوورکەویتەوە. کەشێکی خۆش بۆ خۆت دروست کەی، ئیتر دیزاینەکەت تێچووی زۆر بێ یاخود کەم بێ، ئەوە گرنگە کە کەشێکی خۆش لەگەڵ ئازیزانت بەسەر بەریت. کاک هاوژین زۆر سوپاست دەکەین کە ئەم ئێوارە لە کوردسات مەگەزین لەگەڵمانا بوویت، زۆر سوپاسیشت دەکەین بۆ ڕازاندنەوەی ستۆدیۆی کوردسات مەگەزین، ئێمە هیچ شتێکمان نەماوە جگە لەوەی زۆر سوپاسی بەڕێزتان ئەکەین کە لەگەڵمانا بووی ئەم ئێوارەیە. سوپاس بۆ ئێوەش دەستی ئێوەش خۆش بێت و هەر سەرکەوتوو بن. زۆر سوپاس بۆ بەڕێزیشت. گیانەکەی.